10 ساڵەمەوبەر گروپی دەوڵەتی ئیسلامی و ئێرانکاری بەسەر عێراق و سووریادا هێنا. ئەمریکا و هاوپەیمانیەیەکی نیونەتەوەیی لەگەڵ هاوبەشە عێراقی و سووریەکانیان یەکیان گرت بۆ ڕێژەکێشکردنی ئەو گروپە کە نزیکەی یەک لە سەرسەی ئەو دوو وڵاتەیان لە ژێردەستا بوو. دوای شکستی داعش نزیکەی 2500 سەربازی ئەمریکی مانەوە بۆ مەشغوڵ ڕاهێنانکردن بە عێراقیەکان و ئەنجامدانی کردداری هاوبەشی دژە تیرۆر. ئەو ئەرکە لە هاوپەیمانیەکی جیهانیەوە دەگۆڕێت بۆ هاوبەشێکی ئاسایشی دوولایەنە لەگەڵ حکوومەتی عێراقدا. سابرینە سینگ ڕۆژێنی بە ڕۆژنامەنووسانی وت ڕاگەیاندنەکە بە واتای کشارەوەی هێزەکانی ئەمریکان نییە، بەڵامایە چەند سەرباز دەبێنەوە و لەکوێ بنکەیان دەبێت ڕوون نییە. ئەمریکا لە عێراق ناکشێتەوە، نەخێر ناتوانن بچمە ناو وردەکاری زیاترەوە کە ئەو مانەوەیە چۆن دەبێت پێم وایە مانەوەمان لەناو ئەو وڵاتەدا دەگۆڕێت. قۆڕاغی یەکەمی ڕێکەوتنەکە دەستبەجێ دەست پێ دەکات کە هێزەکانی هاوپەیمانان پاساڵێک کۆتایی بارگەکانیان لە عێراق دەهێنن. قۆناغی دووەم ڕێگە بە پاشماوەی هێزەکان دەدات بەلایەنی کەم بوو ماوەی ساڵێک لە عێراق بمێنەوە بۆ پشتیوانیکردن لە هەوڵەکانی بەرەنگار بوونەوەی تیرۆر لە سووریای دراوسێ. وەزیری بەرگری عێراق وتی بە پێ ئەم ڕێکەوتنە زۆربەی سەربازانی ئەمریکایی لە عێراق لە ماوەی 2 ساڵی داهاتوودا عێراق جێدەهێڵن. بەڵام سەرۆکوەزیرانی عێراق ئەگەری بەردەوامبوونی هاوکاری سەربازەکانی بەکراوەی هێشتەوە. هاوکات شرۆڤەکاران نیگەرانن لەوەی ئەو گروپە تیرۆریستیە سەر هەڵدەداتەوە. هۆشداری دانانی لە ئێمەوە ئەوانی بە تایبەتی نزیکەوە بە دوواداچوونیان بۆ ئەمە کردووە ئەوە بووە کە خۆسازدانەوەی تێرۆریستان لە بیابانی ناوەڕاستدا لە کۆتاییدا بۆ ئەو دیوی فڕات دەپەڕێتەوە و قۆناغی داهاتووی ئەم بوژانەوەیەش عێراق دەگرێتەوە. ئەمریکا دەڵێن نزیکەی 2500 چەکداری داعش لە عێراق و سووریادا هەن کە بە خێرایی هەوڵدەدەن کۆی ژمارەی هێرشەکانیان بەرامبەر بە ساڵی 2023 بکەنە 2. جانی دیلان بۆ کارلاباب دەنگی ئەمریکا.